خۆشی سەفا چۆمانی خۆشەویستم. سەنزوار ناو چاوانت دەڵێ چاوی بازینە و لەبەر جودمەم کت دەمرم وەک سێوی ئەهوازینە و سەر کوڵمەت هێندە نەرمن دەڵێ لوقمە قازینە هەزار گەنجی وەکوو من بە ئاواتە خوازینم لەگەڵ تۆدا بە هیوای خۆشبەختی و دەستبازینە ڕۆح و گیان و دڵی من هەمووی بە تۆ ڕازینە ڕۆح و گیان و دڵی من هەمووی بە تۆ ڕازینە. دەڵێ شوشە و سەدەفا دەم و ددانی وردی هێندەی پەڕی تاوسێ لێ جوانە جلکی کوردی مەمکت لە بن کراسان سەریان هەڵداوە گردی دڵدارم خۆشەویستم لەبەر چاوم ڕابردی پاش چەند ساڵ خۆشەویستی بە زۆر لە منیان کردی ئەو شەوەی مارە بڕای سەیرم پێ هات نەمردی نەفرەت دەکەم لەو کەسەی بە زۆر بە بووکی بردی پاشی بەژنێ باری کرد سۆفیم لەسەر دوگوردی بۆ کاک سەفا چۆمانیا دەیڵم بە دەست و بردی شاد بێ عەلی کەرکووکی کوێر بم لە بیرم کردی مەردە پەروەر چۆمانی بە دڵ خزمەتم کردی مەردە پەروەر چۆمانی بەرزە بە قەد هەڵگوردی. هەزار ماشەڵا جوانی وەک ترێی تازە پۆڵی ئیشقی تۆ وەک دەریایە کەوتوومە بەر شەپۆڵی هەر کەس جوانیت ببینێ نامێنێ کۆنتڕۆڵی بۆ نای ببیە یارم هەڵت دەگرم بە کۆڵی گشت ڕۆژ تێرت ماز دەکەم لە جیاتی بۆڵە بۆڵی شەرتە بە بوشی دەبم خۆڵت دەخەمە خۆڵی ئانجی بۆ گواستنەوەی دەکەین لە شازی هۆڵی هەموو جومعە و پێنجشەمان دەچینە فاملی مۆڵی بۆ کاک سەفا چۆمانی یاخوا نەکەویە سۆڵی بژی عومەر گوڵانی کارامە گورج و گۆڵی شادی ڕەزوان یاخیە دوایە پێم نەڵێی زۆڵی ئەو شاکارەم لەبیر چێ بچمە ژێر خاک و خۆڵی بەندی ئامانج یوکەیە نەیبینم بە کڵۆڵی زانیار بە نەشەی لێرە سەدام دێ وەک دەهۆڵی سەدام دێ وەک دەهۆڵی. زەمانەکەی گۆڕاوە کوا وەک سەردەمی کۆنەم زۆر شت هەیە دەبینین لەبەر چاومان نامۆنەم ماشەڵا کچی ئێستا ئازاد و سەر بەخۆنە بە چاوی خۆت دەیبینی هەمووی دەڵێی فاشیۆنە قاچێکیان لە ماڵەوە و قاچێکیان لە ساڵۆنە چەندیان عەز بە مکیاز و کرێم و شامپۆ بۆنە لە ناو کچان مۆدیلی فیلەر و سلیکۆنە جلی کوردی ناپۆشن دەڵێن مۆدیلی کۆنە عەزیان بە جلکی تەسک و بە کەعب و بە کۆڵۆنە لەو جادە و شەقامانە خەریکی هاتن و چۆنە یەکێ سایەق ماستیسا یەکێ سایەق تۆکسۆنە دەستی ڕاستیان سوکانە دەستی چەپیان ئایفۆنە مەشغوڵی سناپ چاتین بینەریان بە ملیۆنە یان لە پەیجی تیکتۆکن لە لایڤی ڕاستە خۆنە بژی سەفا سۆمانی و هەر کەسێ دۆستی تۆنە شادی عەلی کەرکوکی پێم نەڵێی گرژ و مۆنە بەندەی محەممەد ڕێبواری بۆ تۆی دەڵێم لەو تۆنە شادی عومەر گوڵانی دەڵێم مەحواڵت چۆنە بەندەی ڕەزوان یاخیمە و بەندم پێشکەش بە تۆنە شاری ئاماز یوکەیە فۆزا دەڵێ ژوانیۆنە بۆ کاک ئاماز یوکەیە و پێم نەڵێی گرژ و مۆنە. یار. وەک ئاسکە شێوێ لە پاوانان دەچەرێ مەگەر بەس بۆ چاوانەی خەمی دڵم لابەرێ بەدکار و دووڕ و زۆرن پێمان بەرن زەفەرێ سندم خواردێ دەیهێنم چیدی ئەو هاناگوزەرێ بێ تو ئەو کچە بۆم نەبی کار دەکەوتە خەتەرێ دەمرم سەر دەنێمەوە لە ناو خەم و کەسەرێ وەکو مامەرم لێدێ دەبمە کوشتەی ئەسمەرێ دووجار نارمە داخوازی بابی سەر نایتە بەرێ بابی ئەو کچەم نەداتێ ئەو های لۆ ناستە سەرێ سێرەی فەنجەی لێ نەگرم دەست و پەنجەم هەڵوەرێ شەرت بێ بە کراسی بەری لە ماڵەی دایکمە دەرێ خوا بکا چاو باز بۆ منمی چیدی ناکەم نەزەرێ لە خۆشی ئەو شاکارەی دەیڵێم لە کۆشی سەرێ برای ئامازی و پێیە با دوژمنی شەق بەرێ ئارە گورگە لێرەیە لە فەرمانی ناسمە دەر چیدی ناکەم نەزەرێ پایەدار بێتن ئارە دەیڵێم لە کۆشی سەرێ ئاگای لە ئارەی بێتن قورئانی سەر مینبەرێ خوانێ پەروەر چۆمانی چیدی ناکەم زەرەرێ شاری هاوکار کۆسەرێ لە عۆدەی دەچمە دەرێ بەندەی هاوکار کۆسەریم بۆ کوڕانی سەنگەرێ. شێخ شەیدای باڵای من تووشم هاتێ بە تووشی هەرچەند ئەو کچەی دەبینم بۆ خۆی دەبەم کڕنووشی دوێنێ دیم لە ڕێیاشی دەسوو لێ بکا بڕووشی دادگۆ بەرخی ساوایە لە ناو پاوان و پووشی هەتا بوو بە دڵدارم زۆرم لە بێت تێکوشی نەعبەین سنگ و مەمشی نەرمە وێنەی ئاربوشی خۆزگەم بە پێرێ شەوێ لە ژوانێ مەمشی بکوشی پێی گۆتم دەستت لادە چەندە زۆڵ و چەموشی ئەمن و زاخزادەمە تۆ قەرەز و دەلوشی دەزانم واز نایەنی فێری ماچی بەلوشی قاقا و پێکەنینەکەی خۆشترە لە جەمبوشی جوانی ئەو هەم نەدیتێ و لە موسڵ و قەرەقوشی خەباتی لەسەر گێڕم شێخان لەگەڵ ئەتروشی مێرگە سووری بە قوربان هەتا دەستە ئەرگوشی بۆ سەفا چۆمانی تووشم هاتێ بە تووشی لەبەر عومەر گوڵانی دەلێی دە بە جەمبوشی دەلێی دە بە جەمبوشی. ئای هەزار ماشەڵا جوانی لە جوانیان بە ڕەوازی لەبەر سەر سینگت دەمرم بۆ تەلۆکەی هەلازی بۆ ئامات و مەلول و ڕەگ زەرد و بێ مەزازی حەز دەکەم مەم و کاتێ لەسەرت نێم وەک تازی دەزانم بۆ من نەبی دەمرم بە ناعیلازی لە پێناوی عشقی تۆ تا مردن دەدەم بازی بۆ خوازبێنیت دەنێرم شێخ و خەلیفە و عازی ناوێرم پێ دڵێم ماچێ پێم دەڵێی هار و هازی دەڵێ ماچت نادەمێ تۆ دەلوش و قەلازی بۆ سەفا چۆمانی لێ تێک نەچێ میزازی شاد بێ عومەر گوڵانی بۆ سەری بەندەی تازی بۆ ڕەزوان یاخیە دەیڵێم بە ناعیلازی بە قوربانت بم ئارا با پێم نەڵێی ئیسحازی پایەدار بێ شاکار دەکنە من بە ڕەوازی شادی ئەحمەد کەمالیە و خۆشەویستی ئامازی خۆشەویستی ئامازی. ئای لە تا. چاو عشق و جوانی تۆ ڕەنگم زەرد هەڵگەڕاوە، ئاگری عشق و ئەوینت لە دڵی مندا گیرساوە، عشقی تۆ دەریایەکە ئەمنی تێدا خنکاوە، دڵم وەک ئەو فەرشەیە لەبەر پێت ڕاخراوە، کاری خودای زۆر سەیرە من سەرم لێ سوڕماوە، سەیر کە چۆن دڵی من بە عشقی تۆ بەسراوە، من چی بکەم کەس تێناگا لە منێکی چەوساوە، لەو مەملەکەتەی ئێمە و عاشق چەندە بەدناوە. بۆ سەفا چۆمانی شانمان بۆ شان یەکداوە، کوانێ پەروەر چۆمانی بۆ ئەوتان نەهێناوە، بۆ عەلی کەرکوکی دەستوریان لەسەر داوە، شادی محەمەد ڕێبواری دەزانم مەرد و پیاوە، کاک شاکار لێرەیە خوایە نەبێ بە چاوە، بەندی ئامەز یوکەیە بەسەر ئەو هەردوو چاوە، ئاوات و ئارەزوومە بڵێن ئامەز گەڕاوە، ئەوهای عەفلە بۆ دەکەم قەول و بەڵێنم داوە، بە خۆم قەڵێنم داوە. سەر کوڵمە سوور جوانم ددانت وەک سەدەفی مەمکت دەڵێ فنجانە دانراوە لەسەر ڕەفی چەند بەناز لەنجەی دەکەی دەڵێ کۆتری نەزەفی وەکی هەولێری دەڵێن چەند بە حەیا و شەرەفی لەبەروەی خۆشم دەوێ عاقڵ و مسەقەفی ئاوات و ئارەزوومە زوود بین لە ناو پێخەفی شەوێ تاکو و بەیانی بە خۆدا دێ سەرسەفی خوا دەکا تۆ بۆ من بی شەرت بێ دەبمە سەلەفی با بدا تۆم ناداتێ نازانم سیا هەدەفی دەزانم تەواو نابێ هەڕەشە و گوڕ و گەفی دەست هەڵناگرم لە باڵت ببتە شەڕی تایەفی لەسەر تۆ دەربەدەر بم حکومەت بم کاتن نەفی شاد بێ سەبا زۆمانی دیارە تۆم هەدەفی دووبارە بۆ سەفایە دەزانم مسەقەفی بۆ کاک عومەر گوڵانی پیاوانە و بە شەرەفی زوود لەگەڵ ڕەزوان یاخی دانیشتون لە یەک سەفی تا دیارە گورگەیە و سەربەرزن بە تایەفی سەربەرزن بە تایەفی. شەو بۆ یارە جوانەکەم وەرە زولفت شانەکەم چاو دەژێڕم ناتبینم تۆ لە شێ تاقانەکەم بینینت سێبوریە بۆ دڵە دێوانەکەم لە تاوی تۆ شێواوە حاڵە پەرێشانەکەم بە دڵ و ژیان خۆشم دەوێ هێندەیە تاوانەکەم هەتا مردن لانادا لە قەول و پەیمانەکەم ئەوە ماوەی سە ساڵە بۆ تۆ چاوەڕوانەکەم ئاواتمان با حەڵاڵی تۆ بێتە نێو لانەکەم تێر تێر دەستت لە ملیکەم ماچی ئەو لێوانەکەم چەندەت بەزاری خۆشە کە پێم دەڵێ ژیانەکەم بژی سەفا چۆمانی سڵاو لە برایە جوانەکەم بەندیارە گورگەیە چۆڵ ئەکەم مەیدانەکەم لەگەڵ عومەر گوڵانی دۆست و پشتیوانەکەم شادی ڕەزوان یاخیاو دۆست و پشتیوانەکەم. کێ هەیە وەکو ئەو کچەی ڕووخۆش و نەرمونیان بێ هەرچی سەروەتی هەمە و فیدای دوو چاوی جوان بێ دڵم بەرگەی ناگرێ هەتا کەی چاوەڕوان بێ حەز دەکەم هەموو شەوێ لەگەڵما دەست لەملام بێ دەترسێم بۆ من نەبی ماڵەکەم لێ وێران بێ ناوێرم پێ بڵێم ماسێ نەک لا دڵی گران بێ خوا بکا لەگەڵما بدوێ دڵشاد و کامەران بێ پێی دەڵێم خۆشم دەوێ ڕۆحی منت بە قوربان بێ هەتا کەی بۆ دووری تۆ بەشم شین و گریان بێ. هیچ جوانێکم نەدیتیە وەک تۆ زندی و زۆر زان بێ شاد بێ سەفا چۆمانی نابێ لێم نیگەران بێ پایەدار بێ کاک شاکار یاخوا کاری ئاسان بێ برایا مەزیوکەیە ڕۆحی منی بە قوربان بێ بۆ کاک عومەر گوڵانی دڵخۆش و شادومان بێ بژی عەلی کەرکوکی خوایە هەروا زۆرزان بێ کاک بۆ کاک محەمەد ڕێبواری ئەو پێشکەشی کاک ڕەزوان بێ شادی محەمەد ڕێبواری ئەو پێشکەش بە کاک ڕەزوان. ئای دوێنێ لە ناو ئازادی لای ماڵێ ئەحمەد کانی چاوم کەت بۆ چاوبازەی سات هەشتی بەیانی بە هێواشی دەڕۆیشت جانتای کردبوو لە شانی ویستم لەگەڵی نەدوێم چەندی کردم نەمتوانی چوومە لای سڵاوم لێ کرد بە خۆشی و شادومانی کاتێ وەڵامی داوە بە ترسەوە دەیڕوانی پێی گۆتم تۆ سەرشێتی هەر شێتەکەی جارانی پێم گوت زۆرم خۆش دەوێی بۆچی لێم بە گومانی دڵم شێت و شەیداتە حەز ناکەی بە سووتانی تەنیا و تەنیا تۆی دەوێ هەر هێندەیە تاوانی هەزار خۆزگەم بەو کەسەی ئەو کچە دەبتە کابانی خۆشە درەنگی شەوێ سەرکەی بە شرکەی ڕانی ئەو دانیشتەی بۆ دەکەم بۆ کاک سەفا سۆمانی هاتووە بە خێری دێنم شاد بێ عومەر گوڵانی ئەو یاخیە لێرەیە بەستامەتێ ڕەزوانی بۆ ڕەزوان و عومەریە بژین بە شادومانی ئارە گورگە لێرەیە هەروا دەبێ گۆرانی بەسلامەتێ شاکاری ئامانجم بە مەرزانی بۆ ئامانجی و کەیە لە دوورە وڵاتانی خودا لەمنی نەستێنی شاد بێ پەروەر چۆمانی بۆ عەلی کەرکوکیە بۆ خۆی و دۆستەکانی بژین بە شادومانی. ئایە چەجاری دەیبینم ماشەڵا لەو مەنزەڕە لەبەر سەرسنجی دەمرم دەڵێی بەردی مەڕمەڕە بەژن و باڵایان جوانە ڕێکە وێنەی مەستەڕە دەسەڵ ناگرم لە باڵای چەندە جوان و دڵتەڕە لەگەڵ مەسارد و سوڕە حەز دەکەم بێ باوەڕە دەڵێم لە تاو جوانی تۆ زەرگ و دڵم پەڕپەڕە دنیا مەرگ و مردنە تێر بە دڵی خۆش هەڵپەڕە هیچ ناڵێ هیچ نابیستێ هەر دەڵێ کاس و کەڕە ناوێرم پێ بڵێم ماسێ دایم و سەعات لە شەڕە بەخۆی چەندە عینادە داشی دووهەن بەتفەڕە بە پێش دەرچیان لاناسم ماڵیان دەڵێ مەقهەڕە دەترسێم لە براکانی دەستیان گەلێ بەزەڕە بۆ سەفا چۆمانی دوایە نەڵێ بەتفەڕە شاری نۆغەرانی چەندە قۆز و دڵتەڕە بژی عومەر گوڵانی ئەشهەد و جێی باوەڕە کاک شاکار لێرەیە پێم نەڵێی هەڵەوەڕە ئەو خوایە لێتان دوورکا هەرچی ئاژاوە و شەڕە هەرچی ئاژاوە و شەڕە. ئای تا دوێنێ یاری خۆم بوو ئێستا دەڵێ نادوێنم دڕۆی گرتیە بۆ گواران ئەخر بۆی لە کوێ بێنم دەستم ناڕوە بۆی بکڕم چۆن منداڵم بژێنم نەبوویمە بە چەتە و دز لەژێ خەڵکی دەربێنم هەتا کەی لە تۆ دوور بم دووری تاقەت ناهێنم ئەو سینگە باغی شەلات من بلبلی دەخوێنم ئەو زولفای گەشواڵت بە شانەی بۆت دادێنم وەک گورجی هار و برسی دەتبەم و دەدڕفێنم خودا بۆ خۆی دەزانێ ئەو شێوەم بێتە پێشێ خۆی ناگرێ لە بنی دێنم شادی کاک سەفایە زۆر زۆری بەخێر دێنم بۆ کاک عومەر گوڵانی ئەو ڕەزوانەی دەدوێنم شادی محەمەد ڕێبواری یەک بە خۆم دەنگ هەڵدێنم بۆ هاوکار کۆستەریا ئەمن هێدی دەدوێنم کاک هەردی مام ڕزگاری جا چۆن دڵی دەشێنم. بۆ عەلی کەرکوکیە ئەو ڕەزوانەی دەدوێنم شاری ئامانجی وکەیە بۆ بەندان دانامێنم پایەداری بە شاکار چۆن دەڵێ پێشی دێنم مامە دەستوری دایە لێرە پایانەی دێنم لێرە کۆتایی.